کۆبوونەوەی بەیانی تایبەتە بە خوێندنەوەی یەکەم بۆ کۆمەڵێک پرۆژە یاسای گرنگ و ئینفاسکردنی کۆمەڵێک پرۆژە یاسایەکە لە هەرێمی کوردستان نییە و لە عراق دەرکراوە و جگەلەوەش دوو قانونی تێدایە. هەموو ئەوانە سبێنی دەخەوێتە بەرنامەی کارەوە بۆ ئەوەی کە گفتوگۆی تەواوەتی لەسەر بکرێت. بەرنامەکە تێر و تەسەلە، بەڵام ئومێد دەکەین بتوانین کە بەسەرکەوتووی تێپەڕێنین.